اوان لە بیر کەینەوە وە بەڵام ئەبێ شتێکی تریش بکەین ئەبێ سەیری پێشەوە بکەین چۆن حزب مقارنە ئەکرێت بە نەتیجەی ئاخر انتخابات شتێکتان هێنمە بیر ئاخر انتخابات یەکێتی نیشتیمانی کوردستان ڕقەم یەک حزب بوو لە کوردستان یەک بەڵێنتان پێدا خۆزگا لای بەبا دەموشاوم دیار بێ برا یەک بەڵێنم یەک پەیامم هەیە بۆتان یەک پەیام بەڵێنتان پێدەم خەڵکی کوردستان یەکێتی نیشتیمانی کوردستان بە گۆڕی مام جەلال هەر لێرە ئەبم قەت بەجێتان ناهێڵم ئێسخانەکانیشم لەگەڵ ئەوێ شاوی نەیارەکانمان دەربێت با بترسن با بتۆقن حەدیان هەیە بترسن و ئێمە براوەی بۆ خزمەتی خەڵک بۆ خزمەتی خەڵک بۆ خزمەتی کوردستان